ئەم کاتەتان باش هاوڕێیان، بەخێربێنەوە بۆ کەناڵەکەم لە یوتوب. ڤیدیۆی ئەمڕۆم لەسەر پڕۆگرامی PNP پارێزگای بریتش کۆڵۆمبیایە کە ئەویش ڕێگایەکە لە ڕێگاکانی کۆچکردن بۆ کەنەدا بەڵام بۆ شارەزایانی بەشی IT و هەندێک بەشی تر کە لەم ڤیدیۆ باسی یەکەم. بریتش کۆڵۆمبیا PNP Tech Pilot Program پڕۆگرامێکی تازەیە و پڕۆگرامێکی کاتییە تەنها تایبەتە بە پارێزگای بریتش کۆلۆمبیا و بۆ شارەزایانی بەشی IT و ئەو کەسانی کە شارەزاییان لە چەند بەشێکی تر هەیە کە ئێستا لەم ڤیدیۆیە ئاماژەی پێیەکەم. لە پارێزگای بریتش کۆلۆمبیا دەسی کار لە سێکتەری IT زۆر کەمە، پێویستیان بە خەڵکە کە IT بێت، تەکنەلۆژیا بزانێت. بۆیە حکوومەتی کەنەدا هەستاوە چی کردووە پرۆگرامێکی بچووک لقێکی بچووک لە PNP جیا کردۆتەوە تەنها بۆ شارەزانی بەشی IT و پێتان ئەڵێ ئەڵێ ئەو کەسانەی لە دەرەوەی وڵاتن لە دەرەوەی وڵاتی کەنەدان ئەگەر شارەزاییت هەیە لە IT ئەوە تەقدیمی ئیش بکە من ئاسانکاریت بۆ ئەکەم کە لە ئیشەکان وەربگیرێی داواکاریەکان ئاسانترە بەڵام گرنگ ئەوەیە تۆ بیت ئەو بۆشاییەی لە سێکتەری بەشی IT هەیە پڕ پڕێکەیتەوە بابزانین ئەم پرۆگرامە چییە؟ پرۆگرامی PNP پارێزگای بریتش کۆلۆمبیا بۆ ئەو کەسانەی لە بواری IT کار دەکەن ڕێگایەکی ئاسان و گونجاوە چونکە یەکەم، هەفتانە خەڵک داوەتنامەی وەرگیران لەم پرۆگرامەی بۆ دێتەوە بە هەفتە خەڵک ئیمێڵیان بۆ ئەڕوا. پێویست ناکات کەشفی حساب بانقی ئامادە بکەیت تۆ باشتر وایە ئامادەی بکەیت لەبەرەوەی هەر وەکو پشتگیریەکە بەڵام پێویستیت بە پارەی زۆر نییە پێویستیت بە LMIA نییە لەلایەن خاوەن کارەکەتەوە تەنها دەبێت کارێک بدۆزیتەوە LMIA چییە؟ هەر کارێک لە کەنەدا بدۆزیتەوە ئەبێ خاوەن کارەکە تەقدیمی LMIA ت بۆ بکات بۆ ئەوەی حکوومەتی کەنەدا ڕێگە بیا بە خاوەن کارەکەت تۆ بێنێت بۆ کەنەدا. هەندێک کار هەیە پێویستی بە LMIA نییە بەڵام سەتا نەوەتی کارەکانی کەنەدا پێویستیان بە LMIA هەیە. بەبێ ئەو پارچە وەرەقەیە بەبێ ئەو ڕێگە پێدانە بە هیچ جۆرێک خاوەنکار ناتوانێت تۆ ڕاکێشێ بۆ کەنەدا بە هیچ جۆرێک بۆیە کە من پێتان ئەڵێم ئەو خاوەن کۆمپانیایانەی کە ئەڵێن ئێمە ڕاتانەکێشین بۆ کەنەدا لە ڕێگەی هەلی کارەوە بەڵام ئەبێ ئێوە دەفتەرێک بیەن یان سەرەتا 50 وەرەقە بیەن ڕاست نیە و دوورە لە ڕاستیەوە لەبەر ئەوەی دڵنیا بە دڵنیا بە ئەو کۆمپانیایی لە کوردستانە نازانێ LMIA چییە و LMIA ئاسان نییە لەوانەیە ڕەفز وەرگرێ خاوەن کارەکە مەرج نییە حکوومەت هەموو LMIA یەک ڕەفز نەکاتەوە و هەمووی قبوڵ بکە LMIA چییە بۆ نمونە کە من کۆمپانیایەکم هەیە ڕێستۆرانتێکم هەیە کەسێک لە کوردستان ئەناسم ئەڵێم ئەو کەسە ئەهێنم بۆ کەنەدا لە ڕێگەی ڤیزەی کارەوە چیەکەم زانیارەکانی پڕەکەمەوە و تەقدیمی LMIA یەکەم و ئەینێرم بۆ حکوومەت چەند مانگێکی پێچێ هەتا وەڵام تێنەوە لەم تەقدیم کردنە داوا لە حکوومەتەکەم کە ڕێگە بە من بیە کە من خاوەن کارم بۆ نمونە خاوەن ڕێستۆرانتەکەم فلانە کەس لە کوردستانەوە بێنم چونکە من چی ئەڵێم بە حکوومەتی کە نەداڵم لێرە کەسم دەست ناکەوێت کارمەندم دەست ناکەوێت پێویستیم بە ئەزمموی کاری فلانە کەسێ لە کوردستان ئەگەر بێ لەو ڕێستۆرانتەکەی من کار بکات من مەسئولیەتی ئەگرمە ئەستۆ بەرپرسیارەتی ئەگرمە ئەستۆ بۆ منیش بۆ کارەکەشم باشە بێت ئینجا حکوومەتیان ڕەفزدایەتێ یانیش قبوڵیەکە ئەمە LMIA ئینجا هەواڵە خۆشەکە ئەوەیە بۆ ئەم پرۆگرامە بۆ ئەم پایلۆت PNP شارەزایانی بواری IT یە کە هی پارێزگای بریتش کۆلۆمبیا پێویستیت بە LMIA نیە خاوەن کارەکە پێویست ناکە ئەم بەزم و ڕەزمەت بۆ بکە تەنها وەرت گرێ لە لای خۆت تۆ ئەتوانی بێ لێرە کار بکەیت. ماوەی ئەم پرۆگرامە تەنها چوار مانگە یانی کە تۆ بەڵگەنامەکانت ئەنێری تەنها چوار مانگ چاوەڕێکەی هەتا وەڵامت دێنەوە. تێچووی ئەم پرۆگرامە 1150 دۆلاری کەنەدیە. ئەم پارەیە ئەو کاتە ئەیەیت کە نامەت بۆ دێت لە لایەن پارێزگای بریتش کۆلۆمبیاوە یەکسەر ئەو پارەیە نایەیت کە سەتا 90 هەتا سەتا 100. تۆ دڵنیا بوویتەوە کە وەرگیراوی بوویتەتە کاندید لەم پرۆگرامە ئینجا ئەو پارەیە ئەی. ناو تۆمارکردن لە وێبسایتی سەرەکی بریتش کۆلۆمبیا پارێزگای بریتش کۆلۆمبیا بە خۆڕاییە کانی کە account ەکەی تۆ پێویست ناکە 500 دلار یان 200 دلار یان 100 دلاری کەنەدی بی بە خۆڕایی account ەکەی تۆ. پرۆگرامی PNP پارێزگای بریتش کۆلۆمبیا پیشەکانی ترش دەگرێتەوە کە پرۆگرامێکی ترە مەبەستم چییە؟ من لە ڤیدیۆکانی پێشوو پێتانم وت کە هەر پرۆگرامێک PNP تایبەت بە خۆی هەیە وایە؟ بریتش کۆلۆمبیا ئەم پارێزگایە PNP تایبەت بە خۆی هەیە ئەم پرۆگرامەشی هەیە بۆ ئەم پرۆگرامی جیا کردۆتەوە لە PNP گەورەکە لەبەر ئەوی زۆر پێویستی بەو کەسانەیە کە IT technical support ی IT engineer ی software engineer ی web developer ی جا هەر شتێک پەیوەندی بە تەکنەلۆژیاوە هەبێت لە بریتش کۆلۆمبیا داوا کراوە باشە هەر کاتێک کارێک بدۆزیتەوە ئەوە ڕاستەوخۆ دەتوانی سەفەر بکەیت مەبەستم چییە لە ڤیددیوکی پێشوش باستم کرد ئەگەر هەلی کارێکت دۆزیەوە لێرە بۆ نمونە تۆ IT تاو کردووە و وێب بۆ نمونە تۆ web developer ێکی زۆر باشی لە کوردستان کارێکە دۆزیتەوەکو web developer لێرە لە لە کەنەدا لەم پارێزگایە پێویست ناکە چاوەڕێکی تا Express Entry یعنی هەت چاوەڕێکی 600 خاڵت هەبێ ئەنجا دوایی بۆستی لە کوردستان پێویست ناکە چیەکەی کە تۆ کارەکەت وەرگرتی یەکسەر ئەتوانی تەقدیمی ڤیزەی کار بکەی باشە work visa کە تۆ کار مۆڵەتی کارت وەرگرتووە و خاوەنکارەکە پشتگیری تەکە یەی بۆ ئێرە لە بریتش کۆلۆمبیا ئەبێ بمێنیتەوە کارەکەی دوای ماوەیەک کە ئەزمموی کاری کەنەدات کۆکردەوە و بوویتەتە کاندیدیش بۆ پرۆگرامەکە ئەو کاتە تەقدیمی Express Entry ەکەیت لە کەنەدا و ئەبێتە ئیقامەی هەمیشەی بۆت کە ناوتیەتەوە وەکو وتم ئەتوانی لە کەنەداوە تەقدیمی Express Entry بکەیت ئەو کاتێک کە تۆ هاتووی کارەکەیت لە بوارەکەی خۆت ئەمە ناوی ئەو پیشانەیە کە ئەتوانن سوودمەند بن لەم پرۆگرامە تەنها و تەنها بۆ IT نییە بەڵام بۆ ئەو کەسانەیە کە لەم بوارانەی خوارەوە کارەکەن chemical engineers، computer engineers، database و software و web designer و developer و ئیتر ئەمە کۆدەکانە job title ەکانە کە ئەگەر تۆ ناوی کارەکەت یاخود پیشەکەت لەم لیستە هەیە ئەجا ئەتوانی سوودمەند بی لەم پرۆگرامە ئەگینا ئەگەر ناوت لەم لیستە نییە ئەوە تەنها تەقدیمی PNP سەرەکیەکە بکە نەک ئەمەیان چونکە وەکو وتم پارێزگای بریتش کۆلۆمبیا PNP خۆی هەیە پرۆگرامی PNP هەیە و ئەمەشی هەیە کە جیای کردوێتەوە ئەمەش لیستی دووەمە جا ئەگەر تۆ شارەزاییت لە هەر یەکێک لەم کارانە هەیە ئەوە بە زووترین کات بەڵگەنامە و داواکاریەکانی خۆت ئامادە بکە لە کوردستان و تەقدیمی ئەم پرۆگرامە بکە Pilot Tech Tech Pilot Program لەبەرەوەی کاتەکەی دیاری کراوە کاتەکەی کۆتاییەت 2021 ئەم پرۆگرامە وەستا، بەڵام لەبەرئەوەی خەڵک زۆر زۆر داوای کرد و داواکارییەکی زۆری لەسەر بوو حکوومەتی کەنەدا دیسان درێژی کردەوە بۆیە دڵنیا بن لە ساڵی داهاتوو یان کۆتایی ئەم ساڵ یان ساڵی داهاتوو دڵنیا بن لەوانەیە ئەم پرۆگرامە دابخرێت بۆیە لە ئێستاوە خۆتانی بۆ ئامادەکەن. با بزانین مەرجەکانی ئەو کارەی لە پارێزگای بریتش کۆلۆمبیا دەیدۆزیتەوە بۆ ئەم پرۆگرامە چین من وتم مەرجی سەرەکی ئەم پرۆگرامە چییە دۆزینەوەی کار ئەو کارەی دەیدۆزیتەوە دەبێت لەو لیستە بێت کە ئاماژەم پێوە دەبێت ماوەی کارەکەت لە ساڵێک کەمتر نەبێت کە contract ە تۆ کە عقدەکەت ئیمزاکەی ئەبێت لە ساڵێک کەمتر نەبێت کارەکەت وەچی بێت دەبێت full time بێت لە هەفتەیەک چل کاتژمێر کار بکەیت ئەچیتە سەر وێبسایتی پارێزگای بریتش کۆلۆمبیا نووسراوە BCPNP Tech لێرە ئاماژەی پێکراوە. کە ئەم پڕۆگرامە has been extended indefinitely جارێ دیار نییە کەی دائەخرێ بەڵام ماوەکەی درێژ کراوەتەوە ئەچیتە سەر BCPNP online ئەکاونتێک ئەکەیتەوە لەوێ ناوی خۆت register ەکەی ئەکاونتێک بۆ خۆت ئەکەیتەوە کەی ئەم ئەکاونتە ئەکەیتەوە ئێستا نەخێر کەی ئەم ئەکاونتە ئەکەیتەوە کە هەلی کارت دۆزیەوە چۆن هەلی کارە دۆزیتەوە هەر لە وبسایتی بریتش کۆلۆمبیا لینکەکەی لەژێر ئەم ڤیدیۆ بۆتان دانێم هەر لە وبسایتەکە نووسراوە careers یان finding jobs لەوێ ئەتوانی بە دوای کارە بگەڕیت یاخود ئەگەر لە Job Bank ویستت بە دوای کارە بگەڕیت لە پارێزگای بریتش کۆلۆمبیا ئەوە شوێنەکە location ەکە بکە بریتش کۆلۆمبیا بۆی تەنها ئەو کارانت بۆ بێنێت کە لەم پارێزگایە هەیە. دوای ئەم هەنگاوانە ئیمێڵت بۆ دێت لەلایەن پارێزگاکەوە سی ڕۆژت هەیە کە هەموو بەڵگەنامەکانت upload بکەیت و بینێری 600 خاڵی خۆت بەدەستێنی ئەگەر کاندید کرایت دەتوانیش هەر لە کەنەدا ئەکاونتی Express Entry بکەیتەوە بۆ لەبەرەوەی ئەم پرۆگرامە جیاوازە لە PNP ەکانی تر لەبەرەوەی ئەمە هەلی کارێکت ئەیاتەوە ڕاستەوخۆ یەی بۆ کەنەدا و شتێکی تریش هەیە ئاماژەم پێ نەکردووە بیرم چوو بەڵام ئێستا بیرم هاتە بیرم کەوتەوە بۆ هەر پرۆگرامێکی PNP و Express Entry و هەر شتێک ئەگەر تۆ خۆت و خێزانەکەت و دە مناڵیشت هەبێ ناوی هەمویان ئەنووسی لە هەر فۆرمێکە پڕیەکەی تۆ چونکە ئەو ئیقامەی وەریەگری یاخود ئەو مۆڵەتی کاری و ئیقامەکە کە ئەو ئیقامەی وەری ئەگری تەنها خۆت نایت خێزانەکەشت لەگەڵت یەت لێرەش مەرج نییە خێزانەکەت ئەگەر خانمی ماڵەوە بێت یاخود بڕوانامەی هەبێ یان هیچ کاری نەکردبێ هیچ ئەو شانە گرنگ نییە مەرج نییە خێزانەکەت هاوسەرەکەت هەرچیەکی کردبێت هەر ئیشێکی کردبێ نەکردبێ گرنگ نییە تەنها تۆ گرنگی کە خۆت تەقدیمی پرۆگرامەکەت کردووە. تەنها لە Express Entry جیاوازە لە Express Entry خاڵی زیاتر بەدەستێنی ئەگەر خێزانەکەت بڕوانامەی هەبێت بەڵام بۆ ئەمەیان کە تۆ وەکوتم هەر فۆرمێک پڕی ئەەکەیتەوە ئاماژە بۆ بکە ئەگەر مناڵت هەیە ئەگەر خێزانداری بۆ ئەوەی تەنها بۆ تۆ ڤیزە نێتەوە بۆ هەردووکتان بێکۆ بێتەوە ئەو کەسانی کە یەم بۆ پارێزگای بریتش کۆلۆمبیا کارەکەن خۆی و خێزانەکانیانیان بە تەنیا نایەن ئەگەر single نیت بۆیە بیرتان نەچێت ناوی هەموو ئەندامانی خێزانەکانتان بنووسن. ئەمە بە شێوەیەکی سەرەکی پرۆگرامی تایبەت بە شارەزایانی بەشی IT بوو وەکوتم پارێزگای بریتش کۆلۆمبیا پێویستی بە دەرچوانی بەشی IT ە ئەگەر تۆ لە خۆترا ئەبینی کە لە بەشی IT زیرەکیت و ئەزمموی کاری باشت هەیە ئەوە ئەتوانی تەقدیمی ئەم پرۆگرامە بکەیت ئەگەر پێویستی بە ڤیددیوی زیاترە لەسەر ئەم پرۆگرامە و ئەتەوێ زیاتر لەسەر وبسایتی پارێزگای بریتش کۆلۆمبیا ڤیددیو بکەم کە سەیری بەشەکانی وبسایتەکە بکەین چییە و چی نییە و چی بڵاوەکەنەوە ئەوە لە comment بۆم بنووسە تێبینی و ڕاو بۆچوونەکان و پرسیارەکان و هەموو شتێکتان هەر لە comment بۆم بنووسن هەتا ڤیددیویەکی تر بابەتێکی تر لەسەر ڕێگاکانی کۆچکردن بۆ کەنەدا منە بێ بڕۆم خواتان لەگەڵ.